لاپەرەسەندنێکی مەترسیدار بۆ یەکەم جار ئێران دەڵێت بە فڕۆکەی جەنگی هێرشی کردوتە سەر هەولێر. حکوومەتی هەرێم نوقەی لە خۆی بڕیوە 6 دەوڵەتی کەندا و ئەمریکا ئیدانەی هێرشکردنە سەر هەولێر دەکەن. هۆکاری جەختکردنەوەی ئەمریکا لە هێرشکردنە سەر بنکەکانی ئێران لە سنە و ڕۆژهەڵاتی کوردستان ئاشکرا دەبێت. سوپای کۆماری ئیسلامی ئێران لە بەیاننامەیەکی فەرمیدا کە میدیاکانی دەوڵەت بڵاویان کردوتەوە ڕایگەیاندووە کە فڕۆکە جەنگیەکانی هێزی ئاسمانی چەندین بنکەی سەربازی سوپای ئەمریکایان لە وڵاتی کەندا و هەرێمی کوردستانی عێراق کردوتە ئامانج. لە بەیاننامەکەدا هاتووە کە فڕۆکەوانە ئێرانیەکان توانیویانە لە چەند قۆناغێکی جیاوازی ئۆپراسیۆنەکەدا ئامانجەکانیان بەوردی بپێکن. ئەمە یەکەم جارە تاران بانگەشەی بەکارهێنانی فڕۆکەی جەنگی بۆ بۆردومانکردنی هەولێر ڕابگەێنێت تاوکو ئێستاش لەلایەن ئەمریکاوە پشتڕاست نەکراوەتەوە. سەرچاو فەرمیەکان دەڵێن پێشتر تەنها بە موشک و درۆن هێرشی کردوتە سەر ناوچەکە. ئەم پەرەسەدنە سەربازیە نوێیە مەترسیەکانی هەڵگیرسانی جەنگ و پێکدادانی ڕاستەخۆ لە ناوچەکە بە شێوەیەکی بەرچاو زیاتر دەکات. سەرڕای تێپەڕبوونی 3 ڕۆژ بەسەر بە ئامانجگرتنی هەولێر تاوەکو ئێستا حکوومەتی هەرێمی کوردستان هیچ هەڵوێستێکی بەرامبەر بەو هێرشانەی سەر هەولێری پایتەخت دەرنەبڕیوە. هاوکات سەرۆکی هەرێم و سەرۆکی یەکێتی سەرخۆشی کوژرانی عەلی خامنەییان دەربڕیوە. بۆ هەمان مەبەستیش ئەمڕۆ شاندێکی پارتی بەنوێنەرایەتی بارزانی سەردانی کونسوڵخانەی ئێرانیان کردووە بەبێ ئەوەی داوای ڕاگرتنی هێرشەکانی سەر هەولێر بکەن. هاوکات ئەمڕۆ 6 وڵاتی کەنداو لەگەڵ ئەمریکا لە بەیاننامەیەکی هاوبەشدا ئیدانەی هێرشەکانی ئێرانیان لە نێویشیاندا هەولێری پایتەختی کوردستان کە بەتایبەت لە دوێنێەوە هێرشەکان لەسەر هەولێر زۆر چڕ بوونەتەوە. بێدەنگی حکوومەتی هەرێمی کوردستان بۆتە جێگەی سەرسوورمان لە کاتێکدا بەو هۆیەوە کارەبای زۆرینەی خەڵکی کوردستان بڕاوە و دۆخی سەقامگیری هەولێریش کەوتۆتە مەترسیەوە. زۆرینەی بنکەکانی ئێران لە سنە و کرماشان و ڕۆژهەڵاتی کوردستان لەلایەن ئەمریکا و ئیسرائیلەوە کراونەتە ئامانج و لە دوێنێشەوە بۆردومانێکی سەختی بنکەکانی سوپای پاسداران لەو ناوچانە دەستی پێکردووە. بە گوێرەی خوێندنەوەکان ئەمریکا و ئیسرائیل دەیانەوێت لە قۆناغی یەکەم توانای سەربازی ئێران لە ڕۆژهەڵاتی کوردستان بە تەواوەتی لاواز بکەن بۆ ئەوەی لەو ناوچانە ڕاپەڕین دشی ڕژێم دروست ببێت و هێزەکانی ئێران ناچار ببن لەو ناوچانە بکشێنەوە و دەرفەتی گۆڕانکاری دروست ببێت. جێی باسا لە 2 ڕۆژی ڕابردوو بەشێک لە هێرشەکانی ئێران و گروپە میلیشیاکان بۆ سەر بنکە و بارەگاکانی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە هەولێر دەستی پێکردووە. ئەمەش ئاماژەیە بۆ ترسیان لە جوڵەی هێزە کوردیەکان.